قورئانەکەم ئەی ڕووناکی ژینم، بە نووری تۆیا گەر من ببینم. نەغمەی جەننەتی خورپەی دڵاکەم، باخی زانستی تۆ ئەی دڵاکەم. یاسای ژیانم دەستوری بوونم، یاسای ژیانم دەستوری بوونم، خۆشەویستی نێ. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. دیارە ئێمە ساڵانە وەکو دەزگای نوری حیکمە بۆ پەروەردە و ڕۆشنبیری لقی سۆران کە دەوامی قوتابخانەکان تەواو بوو هەڵەسین بە کردنەوەی خولی هاوینە. تەمان خولی هاوینەی تایبەت بە کوڕان و بە کچان. ئەو هەنگەی ئێستا دەیبینن ئینشاڵڵا وێنەی ئەکێشن و دوایتر پەخشی ئەکەن. ئەوە تەنها ئاهەنگی خولی یاخود دەوامی ئی کوڕانە. ژمارەیان کوڕەکان تقریبا 100 قسوور تەڵەبە بوو. ئەو مادانەی کە ساڵانەمە لە دەزگای نوری حیکمە پێشکەشی قوتابیانەکەین سێ مادەی سەرەکینە. مادە یەکەمیان فێرکردنی قورئانی پیرۆزە. طبعا ئەگەر منداڵ فێر نەبوو بوو فێرە پیتەکانیەکەین، دواتر فێرە قورئانی پیرۆزیەکەین، دواتر وانەی دووەمینیان فێرە تەجویدی قورئانی پیرۆزیانەکەین، وانەی سێمینیان ئادابە ئیسلامیەکانە. ئەو سێ بابەتە سێ بابەتی سەرەکی ئێمەیە کە فێریانەکەن، جگە لەوەیش کە مەسەلەن هەفتانە سمینار هەیە لەسەر شێوازی تەندروستی، خۆپاک و خاوێن ڕاگرتن، سەراوکردن، خۆشۆردن، ئیدی هەمووی ئەوەی پەیوەست و پەیوەندە بە خۆپارێزی تەندروستی. جگە لەوە بابەتی ڕۆشنبیریان پێشکەشەکەی لە ڕێی کورتە فلیم، ئەفلام کارتۆن و جاری وا هەیە نیوەڕۆخوانیان بۆ سازەکەین، خواردنیان ئەدەینێ و لە کاتی نیوەڕۆخوانەکان شتی تەرفیهی، وەرزش، ئەو شتانیان پێشکەشەکەین. ئیدی وەکو باسم کرد ئەوانە کۆمەڵە چالاکیەکەن لە خولی هاوینی پێشکەشی دەوامی کوڕان و کچانیەکەین. الحەمدوللە ئەو ساڵەشەوە لە کۆتایی نزیکە بینەوە. یەک لە خاڵەکان ئەوەیە کە ئەو تەڵەبانی لە خولی هاوینیان بەشدار کرد، داوا لە وەلی ئەمرەکانیانەکەین چێ حەزی لێ ئەتوانی بەردەوام بی. طبعا ئەمە جگە لە خولی هاوینەش وەکو زانیاری تەڵەبەی بەردەوامیشمان هەیە. هەوڵەدەین زۆرترین ئەو تەڵەبانەی کە لە خولی هاوینیان بەشدار کردیە بیانکەینە تەڵەبەی بەردەوام لە ڕێی پرسکردن بە وەلی ئەمرەکانیان. بەڕاستی زۆر سوپاس لێ دەزگای نوری حیکمە دەکەم کە ئێمەی فێری قورئان کرد. سوپاس لە مامۆستایانەش دەکەم کە هاتن کاتێکی خۆشمان بەسەر برد، لێرانە فیستیڤاڵمان کرد. وەڵڵاهی دەستخۆشیان لێ دەکەم. لە ماوەی دوو مانگدا توانیم دوو جزء بخوێنم لەبەر بکەم و دەستخۆشی لە هەموو مامۆستایەکانەکەم. تا ئێستا منیان فێرە دوو جزء کردەوە. لە ماوەی دوو مانگا من هاتوومە ئەم ئێرانە و فێری دوو جزء بوومە. ذکری حەکیمی بۆ دڵ دەرمانی، نوری هودای تۆ تاجی سەرمانی، ذکری حەکیمی. بە ناوی خوای گەورە و میهرەبان. ئەمن وەک بابی سێ منداڵی ئەو ساڵەکە کە لە دەزگای نوری حیکمە لە لقی سۆران بەڕاستی کە ماوەیەکی زۆرە لەگەڵیان ماندوو بوون و هاوینی ئەم ساڵ بە تایبەتی بەڕاستی زۆر زۆر لەگەڵیان ماندوو بوون. خوای گەورە پاداشتی سەرپەرشتیارانی ئەو خولانە و سەرپەرشتیارانی دەزگا بداتەوە کە بەڕاستی ماندوون. خوا پاداشتی خێریان بداتەوە. یاڕەبی بە ئێمە پاداش نادرێنەوە. ئەوان ئەو کەسانن کە وەکو پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام وەسفیان ئەکاتن خەیرکم من تعلم القرآن وعلمه. بەڕاستی ئەوانە باشترینی مرۆڤەکانن کە هەم خۆیان قورئان فێرە بن و هەم خەڵکیش فێرەکەن، کە بەڕاستی ئەوانە لە بەشی دووەم کە خۆیان فێر کردووە پێشتر و ئێستاش هەوڵەدەن خەڵک فێری قورئانی پیرۆز بکەن. جا بەڕاستی ئەم سوپاسی زۆر زۆر سوپاسیانەکەم کە لێرە ئەو ساڵ دویان قورئانیان ختم کرد و یەکەشیان هەر بە خۆیان لێرە لە خولەکەی بوو بۆ مامۆستا و بڵین لێرە لە خولەکەی بوویتەوە مامۆستا. ئەوەش هەر بەڕاستی پاداشتەکەی و فەزڵەکەی لەوان ئەگەڕێتەوە کە ڕاهێنانیان پێکردوون، کە لەگەڵیان ماندوو بوون، کە هەوڵیان لەگەڵ داینە و ان شاء اللە وەکو گوتم یعنی ئەوانە وەبەر فەرموودەی پێغەمبەرەکەون علیە الصلوة والسلام و پاداشتیان بە ئێمە نادرێتەوە مەگەر تەنها خوای گەورە پاداشتیان بداتەوە. بسم اللە الرحمن الرحیم زۆر سوپاس بۆ خوا کە توانیم لە دەزگای نوری حیکمە قڕائەی خۆم خەلاس کەم و لە لای مامۆستای خۆم قورئانەکەم ختم کەم هەروەها دواتریش ڕێگەیان پێدام کە لێروکانە ببمەوە مامۆستا و دەرس بە قوتابیان بڵێم لۆ سوپاسەکی گەورەم هەیە بۆ دەزگای نوری حیکمە و سوپاس و پێزانینی خۆمیان لێ دەکەم ڕێزیان لێ دەگرم وەکو ئەوەی کە خزمەتی منیان کرد. قورئانەکەم ئەی ڕووناکی ژینم بە نووری تۆیا گەر. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا غفرانك ربنا وإليك المصير. من ناوم باڵا محەمەدە ئەمن تەمەنم 9 ساڵە لە خەڵکی وەرتێم دانیشتووی سۆرانم ئەمن منداڵ بووم قورئانم ئەخویند لە دایک و باوکم و ئەو شتانە کە ئەمن ئەوانم خۆشەوێن سوپاسیان دەکەم لە دەزگای حیکمە. اعوذ باللە من الشیطان الرجیم انا اوحینا الیک کما اوحینا الی نوح والنبیین من بعده. ئایەتی چەندە؟ ئایەتی 163. لە چ سورەتە چی؟ نساء. اعوذ باللە من الشیطان الرجیم ولقد اوحینا الی موسی ان اسر بعبادی فاضرب لهم طریقا فی البحر یبسا لا تخاف درکا ولا تخشی. فاتبعهم فرعون بجنوده فغشیهم من الیم ما غشیهم واضل فرعون قومه وما هدی. یەکەم ئەوە فەزڵێکی خوای گەورەیە کە ئەو منداڵەی بەمە بەخشیە کە قورئانی حیفز کردی ئەکسەریەتی فێربوونەکەشی بەهۆی ئەوەی بۆ زیاتر لە ڕووی تەلەفزیۆنەوە لە ماڵێ بەردەوام قورئان لەسەر تەلەفزیۆنی بووە ئی هەموو کەناڵەکان ئەوانەی قورئان لێ ئەدەن ئەجا ئەوە وەری گرتێ لە قورئان لەوێن دەرڕا ئا بەڵێ وەختی لە جیدا چێژدا بوو ئەو منداڵە دایکی محەدەر قورئانی لێدایە کە ئەو قورئانە بە ئەمرێ خوای دیار تەعسیر لە ناو جیدا چێژ لێ کردیە ئا نەخۆ هیچ مەلان لۆ نەگرتێ بڵێ مەلا شتی وا لە فێر کردبی و تەنها لە ماڵێ ئاخری قەڵەمی قورئانێشم لۆ کڕیە لۆ پێداچوونەوە چی لەوەی ئەگە خەڵەتە چی هەبی شتە چی هەبی یەعنی ڕاستی کاتەوە. نەوەڵا ئەو خویندن ئەوە یەکەم خولە بینێرین لۆ ئێرە ئەوساڵ دەزگای حیکمە دەستخۆشیان لێ ئەکەم کە خولەکیان کردەوە خوا خێریان بنوسی کوڕەکەمیش بەشدار بووە و الحمدللە مامۆستایەکانیش ڕایان لێیە و سوپاس بۆ خوای گەورە. بەڵێ ئەوەی کە من پێم خۆشە لەسە کاک باڵای باس بکەم کە بەڕاستی تەڵەبەکی نمونەییە لەو خولەی هاوینە بەشدار بووە و دەست خۆشێکی زۆرم هەیە لۆ ماڵەوەیان بەس ئەو تێبینێک کە ئەمن لەسەر کاک باڵام هەیە ئەوەیە کە ئەمە لە کاتی دەرس شەرعکردن و وانەگوتنەوەدا کاک باڵا یعنی خۆی مەشغول نەکرد بەڕاستی بە بە ئەولا ئەولا یان قسە لەگەر ڕەفیقەکەی خۆی بکا یان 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 برێ ئەوە ئەو هەبوو یان ئەوە ئەوە چوو بەڕاستی یعنی دیقەتم ئەدایێ ئەوەی کە با بڵێین لەسەر سەبوڕەی لۆمانە نووسین واجبیان بوو ئەو هەوڵ یەدا لەکنەخۆ یعنی یەکسەر لەبەر بکات یەکسەر لەبەر بکات و چەندین جار مەسەلەن تاقیشم کردیتەوە هەڵم ستاندیا نەیویستێ تەماشای سەبوڕێ کردی بکاتن و هاتیە لە پێش سەبوڕێ ڕاوەستا و بەروەلای تەڵەبەکان دەرسەکەی خۆی بۆ دیتەوە. بۆ دڵ دەرمانی نوری هودای تۆ تاجی سەرمانی زکری حەکیمی بۆ دڵ دەرمانی نوری هودای تۆ تاجی سەرمانی قورئانەکەم ئەی ڕووناکی ژینم بە نوری تۆیا گەر من ببینم نەغمەی جەننەتی قورپەی دڵاکەم باخی زانستی.